بله کمار سردانا سروک برزانی بو یکیتی اروپا و پایتخت یکیتی اروپا و بلژیکای بروکسل جبو وی بابتی ام دی بچن بروکسل هفکاری ما برگشت آکریج بروکسل گلمه سلاو برگشت سروک برزانی گهشت بروکسل جبوی دانوستاندنان لسر رفرندوما سرخبونا کردستانی را بگهینه یکیتی اروپای و بلژیکای داویترین زانیاری چنه دم باش جمال ایرو سروکی هرما کردستانی لعباری گشت بلژیکا لبروکسل پایتخت وی ولاتی کو شاند پیراجی کو او بریوی گهش بونه بلژیکا لما تتشاور کرن کو صبحی دانستان سروکی هرما کردستان بتایبه دیگر تکلین درو ین پارلمان یکتی اروپای دا بجوم تتشاور کرن کو پتر جچل پارلمان یکتیان اروپا کول سر لیستن جدا جدا ناف پارلمان دا بحثی پرسا رفراندوم جبو پارلمانتارا ورا بحث کرن بحثی چار پاراستنا مافن نتوین جدا جدا ناف کردستان دا اوه هتا بحث کرن پرسا رفراندوم آرمانجا رفراندوم جبو گل کردستان گرینگیاوه جبو پارلمان یکتی اروپای اوه هتا گنگ شکرن دیگر وی چنده نکتنه دیگر وان پارلمانتارا بلکی سروک هرما کردستان بریار لگر چند سروکن کتلین جدا جدا ین کن دناف پارلمان یکتی اروپای دا سنگین خواهنه کو خودان نفوسه که باشن دناف پارلمان دا هجمارن وان پارلمانتارن کو کسایتین دیار ناف پارلمان یکتی اروپای نه او دیگر وان جی کمبونن تایبت هنه لسر هم پرسا هرما کردستان روشا هرما کردستان به تایبتی ده کو بحث رفراندوم ورا کرن کل 25 سپتامبر ای سال ورا انجام دان اوه پرسن گرینگل لگر و چند جی بریار سروک هرما کردستان لگر سروک وزیر بلژیکای هر وها سروک وزیر هرما فلان درس کو اوج هرما کدناف بلژیکای دا کمبونن تایبت هبن لگر و چند جی سروک هرما کردستان برئیس مسعود بارزانی کمبونن دین تایبت ده هبی دیگل نوینرن حکومت هرما کردستان لولات اروپای دا لسر روشا رفراندوم هر وها تکلین حکومت هرما کردستان دیگل ولات اروپای دا اوه همو ورا گنگ شکرن جمال نوکل سر سردانا سروک هرما کردستان هر وها شاندا انجمنا یا بالا یا رفراندوم کو او گشتنه ایره اکیش وان میوان منه برز وحیده یعقوب هرمزه کو نوینر کریستیانانا دناف انجمنا بالا یا رفراندومه افدم تباش وحیده خان من برسم هنگ افروی تاتین ایره گرینگیا و کمبونه که صبحی دیتا انجام دان گرینگیا و چی داد بینی؟ بله زور سپاس ابروکا فرمی شاندا انجمنی بالای رفراندوم هم گشتنا بروکسل بسروکاتیا سروکی هرم کردستانی بریارا صبحی لگل پارلمان اتحاد اروپی امرین کمبونا کل گلوان بکن و هر وصا گل سر کردت حکمت بلژیکا دیتا کرن دا بگهین دا خازت خلک کردستان بوان بگهین بو دا پشگیری و هاریکاری خلک کردستان بیتا کرن بو روزا 25 نه روزا رفراندومی دو ام جی جبر هندی اد بجم اف کمبونا گلکی گرینگا شان دی انجمنی بالای جی بکاتیش حملای سیاسی کردستانی هر وطنی نرید من بحث هندی بکم چه گرینگی یعنی هنگوجی پیامک تایبت دهبی دناف کمبونه دا یان دگل سروکی هرما کردستان کو تایبتی بحثی روشا خریستیانان لسر رفراندوم رولا وان دی چی بیت؟ اكيد بسيار ما بيتكرن انه كجي كومبونا كجل جنوبي سركي كاتش بريار بيتكرن صباحي ام حاضرين بو وكو بوانجي ديار بكين كو ايندت كريستيان الهرم الكردستاني بيج فيجيان الكردستاني بوان هر تشتكي هبد امشين بوان رون بكين دا خازما او ان شاء الله دي بجگیریان اتا ورگرتن بو خلق کردستانی کریستیان جی وکو کردستانی يعني خلق کردستانی آینده ما جی گل آینده کردستانی ان شاء الله ده اتا بجهینا بله اف انجمنا بالای رفراندوم کدبین نرایتیا کریستیانان دکن هم تمثیل همو کریستیانان دکن دناب به انجمنه ده بله تمثيل كريستيانا دي تكرن ان شاء الله قال عندك اودي طلع يعني دي اكر تشتكي جوازي هبت بس بشوية قشتي
ئەمنی نەری کریسیانە بێ ئەنجومەنی باڵای. اش بلی و کمبونن دی دهنه کرن تا زانیاری هبید لسر. بله إن شاء الله دي هبن أو جي بشتي حتى إنه كم نظام دي شوابد بس أو بريارة بشكل كتايبات صباحي وجرينجا جالك لجال برلماني إكتيا أوروبا دي إتكرن وهر وصل جال سركردت حكمتها بلجيكا دي إتكرن أبهرتش أو دي جرينجن احتمال ويري هاي جال هندك جروبات الناف برلماني إكتي أوروبا جي دي إتكرن هر جروبك ديف أولوين سياسي تا أول جلوان دي إتكرن هر تشتكيش ما بخص إن شاء الله أميجارينا كردستاني وتشتد باش بقلب خوبا بو خلق كردستاني دي إتا أنجام دان بله گلک سپاس وحیده خانم سرچاوه أنا بله جمال نها میوانه که دیجی گلمنه ایش برس دکتر دلاور آجگایه هرچند جوان گلمه هبو زیتر دی گلمه داخل بید من بیت ایره دکتر کاتت باش من جاره اچمه اوبر دمه بپرسم با پیکان نونری حکومتی هرمی کردستانی لیچویتی اروپا بگومان اجندای برنامه‌کانی سەرۆکی هەرێمی کوردستان و ئەنجومەنی باڵای ڕێفراندۆم دەزانین بەیانی ئەو کۆبوونەوانەی دەکرێن کامانە. بەڵێ کاتتان باش هاتنی جارە پێشەمە شێگازەکەم بازرەوە بکەم کە هاتنی شاندی باڵای ڕێفراندۆم بە سەرۆکاتی بەڕێز سەرۆکهێرمی کوردستان بۆ پایتەختی یەکێتی ئەوروپا بەلژیکا گرنگێکی یەکجار زۆری هەیە بەتایبەتی لە دوای ئەوەی کە هەرێمی کوردستان بڕیاری داوە کە لە 25 مانگینۆ ڕێفراندۆم بۆ سەر بەخۆی ئەنجام بداوە ئەوە کۆمەڵێک پرسیاری دروستکرد و کۆمەڵێک بۆچووی دروستکرد لەلایەن بەرپرسانی یەکێتی ئەوروپا پەرلەمانتارانی ئەوروپا کە زۆر گرنگە ئەو لە نزیکەوە گوێبیستی سەرکرداتی سیاسی هەرێمی کوردستان بن هەمان دەزانین کە بەڕێز سەرۆک بارزانی پێگەکی زۆر گرنگی سیاسی هەیە لە ئاسی جیهانی و بەتایبەتی لە ئاستی ئەوروپاش پەیوەندی زۆر نزیکی لەگەڵ بەرپرسانی باڵای ئەوروپا هەیە وەزیرانی دەرەوە هەیە ئەوانی کە بڕیار لە سیاسەتی دەرەوەی وڵاتان دەدەن لە ئەوروپا بۆ چوونەکانی بەڕێزیان زۆر بە هەند وەردەگرن زۆر لەلایەن گرنگە و دەزانین کە ئەو بڕیارە بەتایبەتی کە جەنابیان پێشنیاری ئەو ڕێفراندۆمی کردووە بەهۆیشی و گرنگێکی یەکجار زۆری لە پشتە پاش گەزبوونەوەی لێ نییە بۆیە پێشەوەی بێمە سەر بڵێن گرنگی سەردانەکە دەمێ ئەوەی کە هەیە ئەوەی کە دانراوە بەیانی سەرۆکی هەرێمی کوردستان ئەو پەرلەمانتارانن کامانن کە لە کۆبنەوەکەدا بەشدار دەبن پاشان کۆبنەوەی دیکە چی هەیە ئەوەی کە زانیاریانە هەیە کە لەگەڵ سەرۆکوەزیرانی بەلجیکا هەروەها فلاندەرس بەڵێ خۆی لەبەرەوە ئێمەسا لە بەلژیکایان و بەلژیکا ماساتی یەکێتی ئەوروپای لێ حتمما جگەلەوەی کە بەڕێزیان لەگەڵ پەرلەمانتارانی ئەوروپی کە نوێنەرانی خەڵکی ئەوروپان وزارە بڕیار دراوە کە لەگەڵ پەرلەمانتارەکان وتوێژ بکرێت پەیامەکە بە ئەوان بگەندرێت لەبەرەوەی هەمووکان دەزانی پەرلەمانتاران نوێنەرانی خەڵک دەکەن کۆمەلگای ئەوروپی دەکەن و جگە لەوەش لە بەلژیکاش خۆی بەلژیکاش لەگەڵ بەرپرسانی باڵای بەلژیکا کۆبوونەوەی ئەنجام دەدێت لەگەڵ بەشێک لە وەزیرانی حکوومەتی فدرالی بەلژیکا جگە لەوەش لەگەڵ سەرۆکی هەرێمی فلاندێس کە گرنگترین هەرێمی و مەزنترین هەرێمی بەلژیکایە لەگەڵ ئەویش وەزیرانی ئەوێش کۆبوونەوەشی ئەنجام دەدا کۆبوونەوەی دووقۆڵی ئەنجام دەدا و جگە لەوەش لەناو پەرلەمانی ئەوروپا چەند کۆبوونەوەی دووقۆڵی هەیە لەگەڵ بەرپرسانی کوتلەکانی بڵین فراوان و گەورەی ناو پەرلەمانی ئەوروپا بەتایبەتی گروپی کریستیان دموکراتەکان کە زیاتر لە 223 ئەندامی پەرلەمانیان لە ناو پەرلەمانی ئەوروپا هەیە ئەوە گرنگترین و بڵین فراوانترین و مەزنترین کوتلی پەرلەمانی ئەوروپان کۆبنەوەکان هەمووی یەک بەدوای یەکەن یاخود هەر لە پەرلەمان دەبن یان لە شوێنی دیکەی حکومی میری لە وڵاتی بەلژیکا بەشێک لە ئەوانی کە پەیوەندی بە پەرلەمانی ئەوروپا هەیە زۆربیان لە پەرلەمانی ئەوروپا دەبن ئەوەی کە پەیوەندی بە بەلژیکاژ بێگومان لەگەڵ ئۆفیسی بەرپرسانی باڵای بەلژیکا لە لای ئەوان دەبێت پرسیاری کوتایم دەمێ ئەوە بزانم کە زۆربەی پەرلەمانتارانی پەرلەمانی یەکێتی ئەوروپا تێگەیشتنیان بەتایبەتی بۆ پرسی ڕیفراندۆم چییە؟ من پێم وا بێت پەرلەمانتارانی یەکێتی ئەوروپا ئەگەر ئێوەش حتمما پێشتر بینیوتانە بەشێکی زۆریان بەشی بەرساویان ئەوانی کە مهتەمن بە سیاسەتی دەرەوەی یەکێتی پەرلەمانی ئەوروپا یەکێتی ئەوروپا چونکە هەمویان بەو بابەتەوە مهتەمنین زۆربیان بە بابەتی ناوی یەکێتی ئەوروپا کار لەسەر بابەتان کە پەیوەندی بە ناوی سیاسەتی ناوی یەکێتی ئەوروپا هەیە بەڵام ئەوەی کە پەیوەندی بە دەرەوەی یەکێتی ئەوروپایە زۆربیان لە لێدوانەکانیان
لە کۆبوونەوەکان لە خودی پەرلەمانی ئەوروپا 2020 پەرلەمانتار هەیە کە زۆر ڕاشکاوانە باسی لەوە کە کردووە کە 100 ساڵ لەمەوبەر کورد بەڵێنی دەوڵەتی پێدراوە ئێستا کاتەکەیەتی ئەوەی کە زۆر گرنگە لێرە لە پەیامەکانیان باز لەوە دەکەن کە کاتەکەی ئێستا زۆر گونجاو بۆ کورد لەو بارودۆخی کە پێدا تێپەردەچێ بە تایبەتی لە ڕووی سیاسی لە ڕووی ناوچەیی کە کورد ئەو بڕیارە بدات و پێشان وایە کە کورد دەتوانێت لەو بڕای خۆی سەرکەوتوو بێت. لێنێ حکوومەتی هەرێمی کوردستان لە یەکێتی ئەوروپا دکتۆر دلاوە ڕاژگەی زۆر سپاس بە بەڕێز. بەڵێ کۆمار ئەوەی کۆبنەوەکان دوای ئەوەی کە بەرەبەیان دەست پێ دەکەن ئەوەی کە کۆبنەوەی یەکەم دەبێت لەگەڵ پەرلەمانتاران لەناو باڵاخانەی فەرمی پەرلەمانی یەکێتی ئەوروپا لەگەڵ پەرلەمانتاران کە ژمارەیان نزیکەی یاخود بڵێن لەسەر و چرت پەرلەمانتاری هەرە دیاری ناو پەرلەمانی یەکێتی ئەوروپایە لەگەڵ ئەوەشدا کۆبنەوەی دیکەی تایبەتی دەبێت لەگەڵ سەرۆک وەزیرانی بەلجیکا هەروە ئەو هەرێمەی کە هەرێمێکی کە هۆڵندی زمانن لە باکووری وڵاتی بەلجیکایە کە هەرێمێکی بەناوبانگە و هەروەها فراوانە لەگەڵ سەرۆک وەزیرانی ئەو هەرێمەش کۆبنەوەی تایبەتی دەبێت هەر لە بروکسل. بەڵێ بەرگە شاکرەی پامنێرمان لە بروکسل پایتەختی بەلجیکا لەگەڵماندا بووی سپاس بۆ بەشداریکردن سپاس بۆ میوانەکانت.